کتێبێک هەیە هی ویڵسۆنە، ناوی خفايا استغلال الجنسي في ولايات المتحدة الأمريكية. ئەو کتێبە کۆمەڵێ بابەتی زۆر زۆر جوان باسەکە لەسەر شۆردنەوەی عەقڵی تاکی ئەمریکیەوە گەنج لە ڕێگای هەوا و ئارەزویەوە. کاڵێ دەزگای CIA ئەمریکی خۆی ڕێگە ئەدا بە بڕێک تلیاک بەردەوام لە ناو بازاڕا هەبێ بۆی کۆمەڵی گەنج بە تلیاکەوە گیرۆ دەبێت. خۆی ڕێگادا بەردەوام بە بڵێک باندی لەشفرۆشی هەبێ بۆی کۆمەڵی خەڵک مەشغوڵیەوە بێ. خۆی ڕێگە ئەدا بەردەوام باندێک هەبێ بە دزی و کوشت و بڕەوە خەریک بێ بۆی کۆمەڵێکی تر مەشغوڵیەوە بێ، کۆمەڵێکی تر لەوە بترسێ. هەمووی هانا بەرێ لە کۆتاییا بۆ حکومەت بۆی عیلاج کە. جا ئەو کتێبە زۆر جوان باسی تەختیتەکانیانەکە و چۆنێتی لە خشتەبردنی ئەو خەڵکە. ئاخر شت لە ڕێی کڕینەوە، کڕینی قدوەکان و پێشەواکان، یەک یەک بیان کڕن، نەکڕا لە ڕێی ئافرەتەوە هەڵی خەڵەتێنرێ، لە ڕێی ئافرەتەوە نەیتوانی هەڵی خەڵەتێنێ، ئاخر بڕیار دەرەچێ کوشتنی. ئەوە حەقیقەتە. ئاخر بڕیار دەرەچێ کوشتنی. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم وانیان لەگەڵ کرد، هاتن وتیان ئەگەر بۆ پارە واکەی ئەوە نەو پارە بۆ کۆکەینەوە لە ناوخۆمانە لە هەمووان دەوڵەمەندتر بی، ئەگەر بۆ ئەندام پەرلەمانی واکەی حەزەکەی وکەین بە سەرۆکی دارون نەدووە، هیچ قسەیە بەبێت تۆ ناکەین و هیچ بڕیارێ بەبێت تۆ دەرناکەین. ئەگەریش بۆ ئافرەت دواکەی هەموو ژنەکانی هۆزەکانمان کۆکەینەوە جوانترینیان بێنە، کە هیچیانی قبوڵ نەکرد ئاخر شت ویستیان بیکوژنەوە بۆ هیجرەتی کرد، خوای پەروەردگار ڕزگاری کرد. و بۆ کۆمەڵگاش ئاخر پلاریان دروستکردنی ئەزمەکانە، ئیتر ڕۆژێ بەنزین نییە، ڕۆژێ کارەبا نییە، ڕۆژێ ئاو نییە، وای لێ خەڵک داوای چێکە؟ داوای ئاوەکە، داوای کارەباکە، داوای بەنزینەکە، داوای خواردنەکە، داوای معاشەکە. بیر لەوە نەکاتەوە کێیە هۆکاری نەبوونی کارەبا، کێیە هۆکاری نەبوونی ئاو، کێیە هۆکاری نەبوونی ئەمە و ئەو ئەو ئەوە، با ئەوە بێنین گوێی بگرین. کەس بیر لەوە نەکاتەوە. بە 2 سەعات کارەبا ئامادە بێ تا بەیانی هەڵپەڕێ لە خۆشیە. و خێ ئەمڕۆ کارەبا هەبوو. تو ئەو خوایە وا بکەی لە تاکی وڵاتەکەی خۆت کە ڕۆژێک 2 سەعات کارەبای زیایی تێ بڵێ ئۆخەی ئەمڕۆ کارەبا هەبوو. بەخوا وا بکەی بڵێ ئۆخەی ئاو هەبوو، الحەمدللە معاشەکە باش بوو. بەس کەسم نەدیوە بڵێ ئۆخەی ئەمڕۆ لە گوناح پارێزراو بووم، ئۆخەی ئەمڕۆ خوام ڕازی کرد، ئۆخەی ئەمڕۆ تاوانم نەکرد، ئۆخەی ئەمڕۆ دینم نەفرۆشت، ئۆخەی ئەمڕۆ وتارێکم ما تۆزێک ئەخلاق و دینی گێڕایەوە بۆ ناو خەڵکە نییە، ئۆخەی ئەمڕۆ ئەم ڕەمەزانە سارەکەم گۆڕی، نەگەم ڕەمەزانە عەقڵی ئەو خەڵکە تۆزێک گۆڕی، تۆزێک گۆڕانکاریم تێکرد، نە سیارەکەم گۆڕی. زۆر مەلا هەیە بۆ خەمەوە، یعنی ئەوەی دەستکەوت لە زەکات سەر فیترۆشت. وخێم ڕەمەزانە ناو ماڵەکەمە گۆڕم، وخێم ڕەمەزانە ئا ئەوە ئومنیاتی خەڵک و ئەوەش ئەزەمات لە ناو خەڵکە کەوای لێبێ هەمووی بە دوای یەک تۆز چێژی دنیاییەوە بێ، دینیش چی لێ دێ با لێی دێ. ئەمە چۆنیەتی هەندەسەکردنی عەقڵی ئینسانەکان و سڕینەوەی بوو و ئەوەش مێژووەکەی و تەعریفەکەی بوو. والحمد لله رب العالمین.